خوشویست سلاوتان لبیو امکاتتان باش من ترزم خوشحالم که لالقه کنوی برنامه پرسیاری خلق به اوی خوشویست شاد بومتا دوای چندین هولو کوشش للاین برپرسانی باشوری کردستانو سروکاتی کماری ایران رزامندی درباری لسر با فرمی کردنی سه دروازه دیکی سنوری و بوجوره او دروازانه دبنا دروازه نیو دولتی و جموجولکانی بازرگانی لنیوان ولاتکان چرتر دکاتوا. بورگرتنی زانیاری زیاتر لباره او دروازه سنوریانوا میوانداری برس کاو علی کریم من کردوا که برزیان جگری پرزگاری حلبجان که کاو سلاوتان لبیت امامیت لسرته بپرسم که او دروازه سنوریانی سروکاتی کماری اسلامی ایران رزامندی در بریوا لسر بفرمی کردن یان کامانن و اکونه کیوا سواو لئه و لبیسرانی برزیش او دروازه سنوریانی که کمار اسلامی ایران لحوزی دی هشتی 2019 سروکایتی کمار بریاری اوی در کدوه که بشیوی که فرمی بناسین زید با آلوگوری کغلا و او کمار جی گشتیاری اوی کوتو دستنوری پارزگای حلبجا، مرزی تویلیا لگل مرزی پشتا و مرزی کلیشی که کوتو دستنوری اداری غافرین ام مرزانا ماوی که زوره که ایمه لحولاین بطایبتی او دو مرزی کوتو دستنوری پارزگای حلبجا بو اوی که ببنا مرزی که نیو دولتیو بتوانین استفاده ده هم به حولاتیان بگینین لبواری درستکتنی حدیکاری زیادتر کلاس نورکا و داها تکشی به هماشی و هر دو ولاد بتوان نسبادی دیبکن لناوچکانی خورم زور باشا وکو خوطان اماجتان پیدا لمیجا کردکن بو اوی که اون مرزانه به نو دولتی بکرین ببزنین بو چی ام هنگاو جبجه کرنی ام هنگاو تا امراده دو کوت آی کشه للاین حکومتی عراقی و هبو یا خود للاین کماری اسلامی ایران و ملی سباز بم مرزانه طبعا سالانه چنجاری که هی منافیج حدودی عراقی صدانی ام مرزانه این کدو بو اوی که لنزی که سیری کم زانن که مکرتکان چیه بفرمی کردنی و ده صلاتکانش طبعا ده صلاتی بفرمی کردن و بنیو دولت کردنی مجل ده صلاتی هدو حکمتی عراقی حکمتی ایرانی های ده بابلین ده کردستانیش ده صلاتی حکمتی ایرانی ده برو لو سردانه انا کمالک ملاحظات یعنی هبو اوانی سرب حکمتی عراقی اما ملاحظه کان لکاتی خویا چاک من کردو پیمان گیاندون بلا دواتر لسالی 2018 نسراوك لوزارت خارجی عراق و عراسی لان یرانی کرا که راتان چیه تبارد با کدنوی مرزی تویالو پشتا لگل کیلی و سیران بند بدا خوا او کاتا ولا مکانی کمار اسلامی ایران درنگیشت ولا مکشیان لسی یکی 2019 تبارد با مرزی سیران بند که هیچ کشه جانیه لمردی سیران بند بلان با مرزکانی که وکو امریکا باسمان کرد قابلی دیراسه او بو لده هشتا بریاری بفرمی کردنی ام مرزانشان در زور باشه ببزنین بشیوی کی فرمی ام بریارا کی اچه تا بواری جبجه کردنوا هیچ کاری که تری ماوکا بوی انجام بدرت بله ام بریارا طبعا ریکاری خویده دوای اوی که سروکاتی کماری اسلامی ایران بریاره که در کدوه پیویسته که دیگن دست لینی عراقی حکومتی عراقی و کبونوی لیجنه ها و بشی هر دولال بغدای یا خلطاران بکری سبارد با چون بواری که بجه کتنوه که بطی زانیاری اما بریار لمانی هشتا و کبونوی ایک رکخن تبارد بوا و ایم از دلین خمانو دوا من کرد که ام نشتاو بنیرن بو ایم که کبونو من هبو لحشتی هشت لفاو تیان راگیانی لکبونوی بابلین انجومنی و تیرانا و بریار جاو گیاندو من تدست اندانی هیئی مناسج حدودی عراقی بو اوی اوانش کبونوی ان هیلمانی هشتا للاین خوانو رکارکان بگرنه بر بو فاو کردنی بفرمی کردنی مرزکه لحردو ولاتو اما
بە هەمان شێوە قونسوڵی و سەفارەتەکانیش لەسەر خەتن بووەوەی کە زوو بچێتە بواری جێبەجێکردن. بەڵام لە ڕاستیە ئێمە وەکو ماوە و وەکو مددە ناتوانین هیچ ماوەیەک دیاری بکەین، چونکە باسم کرد لە دەسەڵاتی حکومەتی عراقی حکومەتی کۆماریستانیە، نەک لە دەسەڵاتی هەرێم و پارێزگاکان. زۆر باشە کاکاو. من دوایین پرسیاری خۆم ئاراستەی بەڕێزدانەکەم. بابزانین ئەم دەروازە سنوریانە کە دەکرێتەنەوە دەوڵەتی تەنیا بە مەبەستی جموجۆڵی بازرگانی دەبێت یاخود بۆ گەشتیاران دەبێت، و تا چەند کار ئاسانی بۆ گەشتیاران دەکات لەوەی کە ڕێگاکانیان نزیک بێتەوە؟ بەڵێ، ئەمە تایبەتە بێ بەپێی ئەو بڕیاری کە دەرچووە بۆ بازرگانیش و بۆ گەشتیاریش، و بە تایبەتی ئەوەی کە لە سنووری ئەما هەیە مەرجی تەوێڵا سەبارەت بە گەشتیاری ئەتوانم بڵێم نزیکترین خاڵە بەرەو کرماشان و هاوڵاتیانی هەڵەبجا، تایبەتی نەخۆشانی سنیاباران کە مانگانە سەردانی نەخۆشخانەکانی کۆماری ئیسلامی ئێرانەکەن، ماوەیەکی زۆرە بڕن تاگەنە خەستخانە. ئەتوانم بڵێم 4-5 سەعات وەختیان بۆ گەڕێتەوە بۆ گەیشتن بە نەخۆشخانەکانی کۆماری ئیسلامی ئێران، و گەشتیارانی بە هەمان شێوە خاڵێکی نزیکە بێ وەلاغوی تیجارێکەوە بە هەمان شێوە ئەم خاڵانەی کە لە سنووری پارێزگای هەڵەبجایە، چ بۆ سلێمانی چ بۆ پارێزگاکانی ئێران و کرماشان و قەزاکانی وەکو جوانبۆ و وەکو قەزای پاوە ئەبێتە کار ئاسانیەکی زۆر بۆ بازرگانان و دابەزاندنی نرخی شتو مەک لە ئەم مەرزانە بەتایبەتی نرخی گواستنەوەیان ئاسانتر دەبێت. زۆر باشە. زۆر سپاس بۆ کاو علی کریم، جێگری پارێزگاری هەڵەبجا. سپاس بۆ زانیاریەکانی بەڕێزدان. عزیزان و خۆشەویستان، لێرەدا پرسیاری خەڵک کۆتایی پێهات. تا پێی گەیشتنەوەمان لە بەرنامەکانی داهاتوومان دا بمێنن بەخۆشی.